خۆشەویستان، تەوەری یەکەممان تایبەتە بە گرفتەکانی خێزان، دیارترین ئەو گرفتانی کە لە ئێستادا ڕووبەڕووی خێزان دەبێتەوە، هۆکارەکانی زیاتر بۆچی دەگەڕێنەوە؟ ئایا لە ساڵی ڕابردوودا کاتێک کەرەنتینە ڕاگەیەندرا تا چەندە کاریگەری خستە سەر کێشە و گرفتەکانی خێزان کە بۆ ماوەیەکی زۆر هاوسەرەکان لە ماڵەوە بەیەکەوە بوون، ئەمە تا چەندە کێشەی لە نێوانیاندا دروست کردووە؟ باس لە تۆڕە کۆمەڵایەتیەکان دەکەین، تا ئێستا چەندێ ڕۆڵی هەیە لە دروستبوونی کێشە لە نێو خێزاندا؟ باس لە بچووکبوونەوەی خێزان دەکەین، هەروەها باس لە منداڵ دەکەین لە ناو خێزاندا، ئایا منداڵ چ کاریگەریکی لەسەر ڕاگرتنی خێزان، لەسەر قبوڵکردنی یەکتری هاوسەرەکان؟ خاتوو کورد ئەحمەد، توێژەری کۆمەڵایەتی، لەگەڵمان لە ستۆدیۆ ئامادەیە و گفتوگۆی زیاتری لەگەڵ دەکەین لەسەر ئەم بابەتە. خاتوو کوردە، سڵاو لێبێ، بەخێرهاتی بۆ پرۆگرامەکەمان. سڵاو لە ئێوە لە تەواوی ستافی NRT، خۆشحاڵ بووم، سپاس بۆ ئەم دەرفەتە. سڵاو و ڕێز بۆ تەواوی بینەر بیسەرەکانتان، هیوا ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. باشە خاتوو کوردە، هەموومان دەزانین کێشە و گرفت چییە لە نێوان کەسەکاندا، بەڵام با بینە سەر ئەوەی دیارترین ئەو گرفتانە چین کە دەکرێ ڕووبەڕووی خێزان ببێتەوە، چی شتێک زیاتر دەچێتە بابی گرفت لە خێزاندا؟ لە ڕاستیا خێزان بەردی بناغەی هەموو کۆمەڵگەیەکە، هەموو کۆمەڵگە جیهانەکان یەکەم پێکهاتەی سەرەکیان خێزانە و یەکەم پەیوەندیش کە مرۆڤ پێی ئاشنا بووە دروستکردنی پەیوەندی خێزانییە و گرنگترین و پیرۆزترین پەیوەندییە کە لە نێوان دوو ڕەگەز کۆبێتەوە و بە شێوەیەک کە دەتوانێت تاکی تیا پەروەردە بکرێ، گەشەی کۆمەڵایەتی تاکەکان و کۆمەڵگا و گۆڕانکاریە کۆمەڵایەتیەکان هەموو لە خودی خێزانەوە سەرچاوە دەگرێت. تەنانەت هۆشیاری خێزانی وا دەکات گۆڕانکاری گەورە لە کۆمەڵگەدا دروست بکا، وەک چۆن خێزان کاریگەری هەیە لەسەر تەواوی جومگەکانی کۆمەڵگا، بە هەمان شێوەش کۆمەڵگەش کاریگەری هەیە لەسەر خێزانەکان. لە کاتێکا کە کۆمەڵگە بەرەو فاسد بوون و بەرەو ناجێگیری کۆمەڵاتی دەڕوا، ئەمەش کاردانەوە دروست دەکات لەسەر تاکەکان، جۆرێک لە قەلەقی و ترس و سترێس دروست دەکات، ئەمەش کاردانەوەی دەبێت لە پەیوەندیە خێزانیەکانیانە کە ئەمەیان دۆخێکی قورستر دروست دەکا و لە ژیانی واقعی کۆمەڵاتی خۆمانا ئەم دۆخەمان زۆرتر بەرچاو کەوتوە کاتێک کە گرفتە کۆمەڵاتیەکانی ناو کۆمەڵگا هێندە زۆرن، زۆر جار کاردانەوە دەکاتە سەر خێزانەکان و خێزانەکان بەرەو نائارامیەک دەبا ئەو پێویست کۆمەڵێک کێشە لە نێوانیان دروست دەبێ، ئەگەر کێشەکان لە ناو خودی پەیوەندیەکەشانە بێ، بەڵام کێشەی دەرەکین و دێتە ناو خێزانەکەوە، بێگومان ئەمەش جۆرێک لە ناهاوسەنگی لە پەیوەندی خێزانەکانا دروست دەکا. ئەو بابەتەی کە زۆر زۆر گرنگە لە ناو خێزانەکانا تا چەند هاوگونجاندنێک و تێگەیشتنێک هەیە بۆ پەیوەندی خێزانەکان و تا چەند ئەو دوو تاکە ئامادەن بۆ دروستکردنی ئەو پەیوەندیە، ئەوە لە هەموو بابەتەکان زۆر زۆر گرنگترە. ئەو دوو کەسە چۆن پێشوازی لەم پەیوەندی هاوسەرگیریە کەن، پێناسی هەریەکەیان بۆ پرۆسەی هاوسەرگیری چەنێک گرنگە و چەند دەتوانن هاوکاری یەکتر بن بۆ بەدەستهێنانی ئەو ئامانجە هاوبەشەی کە دەیانەوێت لە ناو خانوویەکدا و لە ژێر سەقفی یەک ماڵدا کە کۆی کردوونەتەوە مومارەسەی بکەن و بتوانن خێزانێکی پتەو و بەهێز دروست بکەن. باشە خاتوو کوردە، زۆربەی جارەکان بیستومانە کە وەکو ئاماژەت پێکرد خێزان بناغەی کۆمەڵگەیە، هەروەها متمانەش بناغەی خێزانە. متمانە لە چییەوە دروست دەبێت؟ تا چەندێ لێکتێگەیشتنی خێزانەکان دەبێتە هۆی دروستبوونی متمانە و دواتر کەمبوونەوەی گیروگرفتەکانی نێوانیان؟ یەکەم بنەمای کە زۆر زۆر گرنگە بۆ دروستکردنی ژیانێکی هاوبەش لە نێوان دوو کەسە ڕێزگرتنە. ڕێزگرتن یەکەم پێوەری بەهێزە بۆ دروستکردنی هەموو ئەو پێوارانەی کە پێویستە خێزان هەیبێ و کە گرنگترینیان متمانەیە، وەکو جەنابت باست کرد. هەتا پەیوەندیەکە ڕێزی تیا نەبێ، بێگومان متمانە لە نێوان ئەو دوو کەسە دروست نابێ و گرنگترین بابەتیشە بەڕاستی، یەکێکە لەو کلیلانەی کە زۆر زۆر گرنگە کە لە خێزانا وجودی هەبێ متمانە. متمانە چۆن دروست دەبێت لە نێو خێزانە؟ هەر کاتێک ئەو دوو کەسە لە دەستپێکی ژیانیانە بڕیاری ئەویاندا بە دیوێکی ڕاستەقینە و بە هەموو کەموکورتی و جوانیەکانەوە یەکتر قبوڵ بکەن و پیشانی یەکتری بن. ناکرێت لەبەر ئەوەی پەیوەندیەکە بەردەوام بێ جۆرێک لە سڕینەوە هەبێ لە هەر یەک لە ڕەگەزەکانە و دەبێ ئەو لێرەدا ڕۆڵی خێزانی گەورەش کە بوونەتە هۆی دروستکردنی پەیوەندی بۆ خێزانێکی تازە، لێرەشا ڕۆڵی ئەم دوو خێزانە زۆر گرنگە. بەداخەوە من ئەمێ ئەلێرێ ئاماژەیەک بەوە بکەم، خێزانی گەورە زۆر گرنگە، هەردوو تاکەکە لە ماڵی کچەکەش و لە ماڵی کوڕەکەش ئەو بابەتانەی کە پێویستە بنەما بن بۆ خێزانی بەهێز بۆیان ڕوون بکەنەوە و حەق و مافی ڕەگەزی هەر یەکیان. ڕوونکەنەوە بۆ مناڵەکانیان پێش ئەوی بچنە پرۆسەکەوە. ڕاستە لێرە گرفتێک دروست دەبێت هەندێک جار زۆر جار لە نێو کۆمەڵگەی خۆماندا دەبینین کە کچان دەگەنە 19 ساڵ یاخود زانکۆ تەواو دەکەن ڕاستەخۆ لە نێوان تاکەکانی کۆمەڵگۆ پێیان دەوترەکەی هاوسەرگیریەکەی کە دڵمان خۆشەکەی کە چتە ماڵی خۆت شێوازێکی دەرونی خاتونەکە یاخود ئەو کچە تێک دەچێت کەوا دەکات بچێتە بواری هاوسەرگیری و بێ ئەوەی شارەزا بێت لەوەی کە هاوسەرگیری بۆ خۆی لە پرسراوێتیەکی گەورەیە لەسەر شانی ئەو کەسە ئەمە چی گرفتێک دروست دەکات تۆ تەنها لەبەر قسەی کۆمەڵگا ئەتەوێ لە ماڵی باوکت دەرچیت و بچیتە ماڵی هاوسەرەکەت. بێگومان ئەمە چی بۆ خاتوون و چی بۆ پیاوانیش هەمان ڕاستە. هەمان شتە. بێگومان یەکێکە لەو بابەتانەی کە وەک ئاماژەم پێکرد زۆر جارێ کۆمەڵگە کێشە بۆ تاکەکان دروست دەکا. پەیوەندیە کۆمەڵایەتیەکانی کە پەیوەستن بە تاکەکانەوە کێشە بۆ ئەو دوو کەسە دروست دەکا. بۆیە زۆر گرنگە لێرەیا من ئاماژەم پێکرد ئەو دوو کەسە زۆر گرنگە بزان بۆچوونیان دەبارەت بە خێزان چیە. زۆر جارەیە ئەوەی کە ڕوو دەدات ئێستا لە کۆمەڵگەی ئێمە و ئەم خێزانە مۆدێرنانەی کە هەیە زۆرینیان لەسەر بنەمای خۆشەویستی دروست دەکرێت بە شێوەیەکی گشتی بەڵام دەبینی ئەو پەیوەندیە درێژە ناکێشێ زۆر جارەیە بەرەو جیابوونەوە هەنگاو ئەنێ کامە بەداخەوە بۆتە دیاردێک لە کۆمەڵگەی ئێمە پێویستی بە دراسەکردن و پێویستی بە لێکۆڵینەوەی زیاتر هەیە بۆچی پەیوەندیەکانمان لەسەر بنەمای خۆشەویستی زۆر جار دروست دەکرێت و بەڵام هەڵوەشاندنەوەی خێزانیشمان لەم ئاستە بەرزەی ئێستەدا پێویستی بە دراسەکردنی زیاتر هەیە. یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگە ئەو دوو کەسە هۆشیاریان بۆی هەبێ ئەوەیە تا چەند ئەتوان بەرپرسیارەتی خێزان هەڵبگرن چونکە تێو نەتەوێ خێزان کۆمەڵێک پای هەیە یەکەم دروستکردنی ئەو پەیوەندیە کە لەنێوان ئەو دوو کەسە هەیە دواتر دروستکردنی بەرنامەڕێژی بۆ دروستکردنی مناڵە کە ئەمە خۆی بابەتێکی گرنگە ئەگەر ئەم دوو کەسە خۆیان لە ڕووی سایکۆلۆژیە و لە ڕووی دەروونیەوە ئامادە نەبن بۆی پرۆسەکەی پرۆسەی هاوسەرگیری قوبوڵ بکەن چونکە تۆ بتێ و نەتێ دوو کەس ئەچنە ژێر سەقفی ماڵێکەوە هێشتا هۆگری یەک نەبوون هێشتا یەک ناناسن هێشتا ئاشنای یەک نین کاتێک ئەوێ تاوەکو ئەم هۆگر بوونە ئەگەر ئەگەر باشیش دراسی یەکیان کردبێت کاتێکی ئەوێ پرۆسی چۆنەڵی بە خێزانی بوونەکە لە لای هەردووکیان ئاشنا بێ چونکە هەر یەکان بە قۆناغی سەڵتیا ڕۆشتون و ماوەیەکی زۆر بەبێ هەڵگرتنی بەرپرسیارێتی خێزانی بوون و ئێستا هەر یەکەیان بەرپرسیارن لە خێزانێک و و ئەوەی کە کێشە و گرفتیش بۆ گەنجەکانی ئەمە دروستەکە ڕاستەکەی ئەوەندەی بە پەیوەندی گرنگی بە دروستکردنی پەیوەندیەکە دەدەین و بەو شتە ڕۆتینیانەی کە لە ناو خێزانە پێویستن چۆن پێویستیەکانی دوو خێزان بڵین خێزانەکە دروست بکرێت لە پێویستیە مادیەکان ئەوەندە گرنگی بە ڕۆحیەتی دوو کەسەکە نادرێ کە ئەو دوو کەسە پەیوەندیەکە دروست ئەکەن چۆن بتوانن هاوکاری یەک بن چۆن بتوانن تەواوکەری خۆشی و ناتەواویەکانی یەکتر بن چۆن ناتەواوەکانی یەکتر نەکەنە کێشە و گرفت و بتوانن بە زمانێکی هاوبەش و بە بە گونجاندنێکی باش و بە ڕێگەیەکی شیاو و زمانێکی شیرین کێشە و گرفتەکانیان چارەسەر بکەن چونکە ئەگەر ئەم دوو کەسە گونجاندنیشان هەوێ بەڵام لەبەر ئەمیان چۆن ئەڵێ بیرکردنەوەیەکی ژنانەی هەیە و ئەمیش background ێکی پیاوانەی هەیە لە کۆمەڵگەیەکا کە جیاوازی ڕەگەزی بۆ هەردووکیان دروست کردووە حەتمەن بەریەککەوتن لەناو خێزانە تازەیە ڕوودەدا. خاتوو کوردە گەر بێینە سەر ئەوەی تۆ ئاماژەت بەوە کرد کە لە ئێستادا هاوسەرگیری باوەکان زیاتر لەسەر بناغەی خۆشەویستیە ئایا ئەم خۆشەویستیە چی ئامانجە لە نێوان ئەم دوو کەسەدا دروست دەکات ئەکرێت ئامانجی هاوسەرگیرەکەیان تەنها کۆبوونەوەیان بێ لە ماڵێکدا یاخود دەکرێت ئامانجی هاوسەرگیرەکەیان پێکهێنانی خێزانێکی نوێ بێت لە کۆمەڵگەکەدا؟ بێگومان پرۆسەی بنیادنانی خێزان یەکێکە لەو پرۆسانی کە زۆر زۆر گرنگە لە کۆمەڵگا و بوونی هەبێ و هەمیشە لە ڕێگەی خێزانەوە دەتوانین گۆڕانکاری گرنگ دروست بکەین ینی پێناسەی خێزان زۆر زۆر لەوە گەورەترە کە دوو کەس لە ژێر سەقفی خانوویەکدا کۆبکاتەوە کە ئەمە پێویستە کۆمەڵێک ئیمتیازات و کۆمەڵێک حەق و مافی یەکتری هەیە بیزانن تەنانەت پرۆسەی هاوسەرگیری خۆشی کۆمەڵێک مافی هەیە دەبێ ئەو دوو تاکە هۆشیاریان هەبێ بەرامبەری بۆیە زۆر زۆر گرنگە کە بتوانن بە ئامادەکاریەوە بچنە ئەو قۆناغەوە زۆر زۆر گرنگە کە هەنگاوەکان هۆشیاری کۆمەڵاتی و هۆشیاری خێزانی تیابێ بۆ ئەو دوو تاکە تاوەکو بەریەککەوتنەکان کەمتر بێتەوە و ئەوشمان بیر نەچێت زۆر جار هەیە بەهۆی دەستێوەردانی کەسانی درەوە کە دێنە ناو خێزانەکەەوە پەیوەندی دوو کەسەکە بە شێوەیەک لە شێوەکان ناهاوسەنگییەک دروست دەکات. بەڵێ بێگومان دێینە سەر ئەو خاڵەش خاتوو کوردە، بەڵام با باسی ئەوە بکەین هەندێک جار کاتێک لە نێو خێزانەکاندا زۆر جار ئەمەمان بینیوە کە کاتێک خاتوونێک دەچێتە سەر هەڵەیەکە ماڵەوە بڕیار دەدەن هاوسەرگیری پێ بکەن کاتێ کوڕێک یاخود پیاوێک ناتوانێت بە ئاسانی لە دنیا تێبگات وەکو بڵێ هەڵەشاویەکی تێدایە تاڕادەیەک دیسانەوە ماڵەوەی. پەنا بەنە بەر هاوسەرگیری بۆ ئەوەی کوڕەکەیان چارەسەر بێت و بێت بە کەسێکی پێگەشتوو. ئەمە تا چەندێ دروستە کە لەنێو کۆمەڵگەدا زۆر جا پەیڕەو دەکرێت؟ ئەمە ئامانجی هاوسەرگیریەکەیان تێک نادات؟ تۆ ژنێک بۆ کوڕەکەو بێنی بۆی ببێ بە پیاو، کچەکەشت بەی بە شوو بۆی لەسەر هەڵەکانی دوورکەوێتەوە. یەکێک لەو بابەتانەی کە لەناو کۆمەڵگەی ئێمە زۆر زۆر وجودی هەیە ئەوەیە کە هێشتا ئێمە ئافرەتان بە نیوە نیوە کامڵ وەسف دەکەین لە کاتێکیشە کە کوڕێکمان کەمێک چۆنەڵێ ناخێکی توندوتیژی هەیە کەس و کارەکەی بەو جۆرە ئاڕاستەی دەکەن کە ئەمە پرۆسی هاوسەرگیری پێک بهێنێ چاگە بێت و گۆڕانکاری گرنگ لە ژیانیان دروست دەبە ئەی باشە کە گۆڕانکارەکە ئەوەندە بەهێزن و ژنان دەتوان گۆڕانکاری بەهێز بکەن چۆن ئەتوانی کۆمەڵگە بەنیوە بەنیوە ناکامڵی پێناسەی بکەی ئەمە یەکێکە لەو خەلەلانەی کە لە ناو کۆمەڵگەی ئێمە وجودی هەیە چونکە ژنان دەتوانن زۆر زۆر لەوە بەهێزتر بن ژنانن دەتوان گۆڕانکاری کۆمەڵاتی گرنگ دروست بکەن ژنانن دەتوانن هێز و ئیرادەیان هەبێت چونکە بیرکردنەوەیەکی تیژیان هەیە ئەمە ئەمە شتێکە سروشت سروشت و خوای گەورە ئەم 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 سروشتی بە ئافرەتان بەخشیوە بیرکردنەوەیەکی تیژ و ڕوئیا و بینا چۆنەڵێ دنیابینیەکی جیاوازتریان هەیە هەموو ئەو خێزانانەی کە بەختەوەرن سەرکردەکەی ئافرەتێکی میهرەبانە خێزانێکی میهرەبان کە دروست بووە بنەماکەی ئافرەتێکی سەنگین و کچێکی هێمن و حەق و مافی خێزانەکەی دەزانێ بۆیە لە سەرتاوە من ئاماژەیەکی تەوام بەوەدا کە زۆر گرنگە حەق و مافەکان بە مناڵەکانمان بناسێنین چونکە زۆر جار هەیە پەیوەندیەکە پەیوەندی نێوان دوو کەسەکە من زۆر جار هاتۆتە بەردەستم هێندە ئاستی ناهۆشیاری کوڕەکە یان کچەکە گەشتۆتە ئاستێک لەکەدارکردنی ڕەگەزی بۆ هەردوو لا دروست بووە یعنی یەکێک لەو شتانەی کە پێویستە خێزانی گەورە بۆ دروستکە ئاەتێکی پیرۆزە لە قورئانی پیرۆزدا کە هاتووە ئەو ئەوە بە تەواوەتی خێزان بەرپرسیار ئەکا لە لەسەر ئەوەی چۆن حەق و مافەکان بە مناڵەکان بسپێرن لە سورەتی نیسا هاتووە کە ئەڵێ أنتم لباس لهن وهن لباس لكم یعنی لێرە تەواو پەیوەندیەکە ڕوون دەکاتەوە کە ژن کاردانەوە بۆ هەموو ئەو کارانەی کە پیاو دەیکا کاتێ پیاو بتوانێ میهرەبان بێ بەرامبەر خێزانەکەی حتمما بەرهەمەکەی خێزانێکی میهرەبان دروست دەبێت چونکە بمانێ و نەمێنێ هۆڕمۆنەکانی جسمی ئافرەت جەستەی ئافرەت زۆر زۆر لەوە زیاترن کە لە جەستەی پیاوانە هەیە بۆیە ئەو گۆڕانکاریانە هۆرمۆنانە وا دەکەن هەڵچون و داچونێک هەبێت لە ژیانی ڕۆژانەی ئەو خانمەیە ئەگەر پیاوان هۆشیاریان نەبێ کە کۆمەڵێک ڕۆژەیە لە ژیانی ئەم خێزانەیە تووشی هەڵچوون و باگرانی دەروونی دەبێتەوە ڕەنگە کێشە و گرفتی خێزانی زۆر گەورە دروست بێتەوە و بیریشمان نەچێ ئەو کێشە و گرفتانەی کە لە ئێستا کۆمەڵگە لە کۆمەڵگە وجودی هەیە سەرەتا لە شتێکی بێبایەخ و لە شتێکی بچووکەوە دروست بووە کە ئەسڵەن لە سەرەتادا پێویستی بەوە نەبووە کە کێشەی کۆمەڵایەتی و کە کێشەی خێزانی لەسەر دروست بێ. خاتوو کوردە ئامانجی هاوسەرگیری لە ڕووی داراییەوە هەندێک جار زۆر جاریش باس لەوە دەکرێت کە خانمان هاوسەرگیری لەگەڵ کەسانێکی دەوڵەمەنددا دەکەن لە بەرامبەریشدا هەندێک لە خێزانەکان ژن بۆ کوڕەکانیان دێنن بۆ ئەوی بتوانێت باری دارای خۆی جێگیر بکات و بتوانێت لە تەمەنی گەنجێتیە واتە پارە بە بێ پێویستی سەرف نەکات. ئامانجی دارای تا چنێک خێزان بەردەوامی پێدەدات تا چنێک ئەگەر ئامانجی هاوسەرگیرەکەی تۆ باری دارایی بێت تا چەند بەردەوامی دەبێت لە نێوان ئەو خێزانەدا؟ یەکێکە لەو بابەتانەی کە خێزانەکان لەسەر بنەمای بەرژەوەندی پێی دروست دەبێت. بەڵێ بەڵێ. ئەو بنەمای بەرژەوەندیە ڕەنگە بۆ شێوەیەکی کاتی خۆشگوزەرانی بۆ بۆ خێزانەکە دەستەبەر بکە بە حکومەوەی پێویستە مادیەکان بە هەموو جۆرەکانی دابین دەبێت بەڵام ئایا توانیانە ئەم دوو کەسە تەواوکەری ڕۆحی یەکتر بن؟ پەیوەندی هاوسەرگیری بە مانای تەواوکردنی ڕۆحە نەک بە تەواوکردنی شتە مادیەکان و پێویستە مادیەکانی، ئەو کاتە دەبێتە کەسێک بەکاربەر، تەنها بەکاربەری ژیان بووە، تەنها ویستێتی پێویستیە مادیەکانی جێبەجێ بکا و نەک پێویستە ڕۆحیەکانی. ئەوەی کە گرنگە لە پرۆسەی هاوسەرگیریە گرنگی پێ بدرێت تەواوکردنی ڕۆحی دوو کەسەکەیە. زۆر گرنگە ئەم دوو کەسە بتوانن تەواوکەری یەکتر بن لە ڕووی ڕۆحەوە، لە ڕووی ژیان کردنەوە، لە ڕووی ئەو پێوەران و لە ڕووی ئەو ئامانجانەوە هەتانە. یەنی ئێمە ئەبێ ئەوەمان لە یاد بێ ئامانجی هاوسەرگیری کردن تەنها دوو کەس کۆکردنەوەی دوو کەس نییە ئامانجی هاوسەرگیری ئەوەیە ژیانێکی تەندروست بۆ دوو کەس لەسەر بنەمای ڕێز و متمانە و خۆشەویستی دروست بکرێ چونکە ئەگەر ئەم متمانەیە دروست نەبێ و ئەم بنەمایانە لە ناو خێزانەکە وجودی نەبێ ئەگەر بژمێنەوە لەسەر پەیوەندیە خێزانەکانیان زۆرترین کێشەی تەندروستی و زۆرترین کێشەی کۆمەڵاتی ڕووبەڕوویان دەبێتەوە بیرمان نەچێ هەموو ئەو کێشە تەندروستیانەی کە ڕووبەڕووی هەر تاکێک دەبێتەوە بەهۆی نائارامی دەروونەوەیە. کاتێک تۆ ئارامی دەروون لە ناو خێزانەکەی خۆتان نەبینیتەوە بێگومان بە کاردانەوە لەسەر شوێنی کارەکەت دەبێ، کاردانەوە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان دەبێ، تەنها کاردانەوە لەسەر پەیوەندیە خێزانەکان دەبێ کە لە ڕووی هەردوو لا و لە هەردوو بنەماڵە و خێزانەکانەوە هەستی پێ دەکرێ و زۆر جارەیە گرفتەکە ئەبێتە گرفتێکی گەورەتر لەو ئاستەی کە هەیەتی. بۆیە زۆر گرنگە ئەو دوو کەسە کە ئامانجیان پرۆسی هاوسەرگیریە زۆر بە چاوێکی ڕێزەوە سەیری پەیوەندی هاوسەرگیریەکان بکەن و و ئەو پێویستانەی کە لە ئامانجە بۆ هاوسەرگیریەکان بە ڕۆحیەتەوە بەدەستی بێنن نەک فەراهەمکردنی لایەنە مادیەکە. باشە خاتوو کوردە هەندێک جار دەبینین بەشێک لە خێزانەکان ئەگەر بڵێین لە ڕووی داراییەوە هەژارن ژمارەیەکی زۆریشن لە ماڵەوە بڵێن تا ڕادەیەک خێزانێکی گەورەن کاتی یەکێک لە ئەندامانی خێزانەکان دەگاتە تەمەنی هاوسەرگیری چی لە کوڕ بێت چ لە کچ بێت ڕاستەوخۆ هاوسەرگیری پێ دەکەن بۆی بارگرانیەک لە ماڵەکەیان کەم بێتەوە. ئەمە تا چۆنێک کاریگەریە لەسەر دەروونی ئەو کەسەی هاوسەرگیری ئەکات، ئەمیش دیسانەوە تا چۆنێک کاریگەریە لەسەر ئەوی کەسە لەسەر ئەوی ئەو کەسە بتوانێت بەردەوامی بدا بۆ پرۆسە خێزانیە. هەر یەک لە ڕەگەزەکان بە کوڕش و بە کچیشەوە دەبێ پێش ئەوەی بچن ناو پرۆسەی هاوسەرگیریەوە ئامادە بن. یەکێک لەو پێوەرانەی کە گرنگە بۆ کچان پێویستە خوێندنی تەواو کردبێ، پێویستە بڕوانامەی هەبێ، ئەگەر توانی هەلێکی کاری باشی هەبێ ئەوە زۆر باشتر چونکە دەتوانێت بارگرانی نەبێ بۆ خێزانی داهاتووی ئەتوانێت هاوکار بێ بۆ خێزانی داهاتووی کەمە ئەمە لە هەمووی گرنگترە چۆن چۆن بتوانێت بە بە هەر شێوازێکی تەندروست و هەلێکی کاری باشترەوە پاڵپشتێکی ئابووری بێ بۆ خێزانەکەی و بە هەمان شێوە بۆ کوڕانیش کوڕانیش پێشەوەی کە بچنە ناو پرۆسەی هاوسەرگیری و بزانن چیان دەوێ ئەو خاتونێک کە دەیکەنە پەندێکی چینی هەیە کە دەڵێ بە کوڕان دەڵێ بزانە کێ دەکەیتە دایکی مناڵەکانت ئاگادار بە بزانە کێ دەکەیتە دایکی مناڵەکان ئەوە زۆر پەندێکی جوانە کوڕانیش دەبێ وشار بن لەوەی ئەو کچی هەڵی دەبرێن تەنها بنەماکە جوانی نەبێ و کۆمەڵی پێوەری تر هەیە پێویستە لە کەسایەتی کچەکە درکی پێ بکەن و پێویستە وابێ کە ئەم وابەستەبوونێکی ڕۆح هەبێ لە نێوانیاندا یعنی وابێت هەست بە ئەحساسەکانی یەکتر بکەن هەست بکەن ئەتوانن پەیوەندیەک دروست بکەن نەک تەنها پەیوەندیەکە بە شێوەیەکی کاتی بێ بۆیە ئەگەر ئامادەکاری بکرێت لە هەردوو ڕەگەزەکەیە و تەمەنێکی گونجاو هەبێ پێش چوونە ناو پرۆسی هاوسەرگیریەک و حتمما پرۆسی هاوسەرگیری دروست سەرکەوتوو ئەبێ. و بیریشمان نەچێ نیوەی ژیانی تامی خۆشیەکانی ژیان لە قۆناغی دووهەمی ژیانە دەست پێکا کە چوونە ناو پرۆسەی هاوسەرگیریەوە. پرۆسەی هاوسەرگیری ڕاستە بەرپرسیارێتیە بەڵام کۆمەڵێک متمانە و کۆمەڵێک هێز و ئیرادە دەدا بە هەردوو تاکەکە کە بە شێوەیەکی تر ژیان ببینن بە شێوەیەکی تر پێگەی کۆمەڵایەتیان هەبێ بتوانن ڕای خۆیان هەبێ بتوانن گۆڕانکاری گرنگ لە ژیانیانە دروست بکەن یعنی زۆر جار هەیە خێزانەکان بوونەتە هۆکاری دروستبوونی چەند خێزانێکی تر لە ناو خێزانی گەورەدا چونکە توانیویان لە دەست و پەنجەیەکی جوانتر پێشکەشکەن توانیویانە میهرەبانی و بەخشندەیەکی جوانتر بە خێزانەکان ببەخشن زۆر گرنگە ئەم دیوە جوانانە زیاتر پیشانی گەنجەکان بگیری بدرێت چونکە ئەوەی کە ئێستا درکی پێکرێت جۆرێک لە ترس و بێمتمانەی هەیە لە پرۆسی هاوسەرگیری لەلایەن گەنجەکانەوە کە پێویستە زیاتر هاوکار بن زیاتر خێزانە پێشکەوتوەکان و خێزانە سەرکەوتوەکان بە شێوەیەکی باشتر وەک سمبلێک پیشان بدرێ و تا گەنجەکانمان ئەو ترسیان بەرامبەر بە پرۆسی هاوسەرگیریەکە کەم بێتەوە و بیریشمان نەچێ ئێمە پەیوەندی نێوان دوو کەس دروست دەکەین نەک پێویستی تەنها پێویستی مادی دروستکەین بۆ دوو کەسەکە بۆیە لێرەوە من پەیامێکم هەیە بۆ دایک و باوکان وەک چۆن خۆتان لە سەرەتای پرۆسی هاوسەرگیری دەستان بە ژیان کرد و بە کۆمەڵک پێداویستی بچووکەوە و توانیشتان خێزانێکی سەرکەوتوو دروست بکەن با لێگەڕین گەنجەکانیشمان بە پێداویستی کەمەوە ژیانێکی تازە دەست پێ بکەن و ئێمە هەمومان هاوکاریان بین ئێمە هەمومان بتوانین دەستگرێکی باش بین بۆیان و هەنگاو بە هەنگاو لەگەڵیان بین و پێویستیە ڕۆحی و مادیەکانیان بۆ دابین. باشە خاتوو کورد یەکێکی تر لە ئامانجەکانی هاوسەرگیری کە زۆر جار لە ئێستادا لە کۆمەڵگەدا دەیبینین بنەمای جوانیە توش لە قسەکانی پێشودا ئاماژەت پێکرد هەندێک جار بۆ نمونە کوڕێک دەیەوێت هاوسەرگیری لەگەڵ کچێکدا بکە کچێکی جوان بۆی لە پێشی ئۆتۆمبیلە گرانبەهاکەیە و داینێت بە هەمان شێوە کچیش ئەوێ هاوسەرگیری لەگەڵ کوڕێکی قۆزدا بکە ئیتر خۆمان زانین گەنجین تر بە هەر مەبەستێک بێ حەزیان لێیە کە هاوسەرگیری لەگەڵ کوڕێکی قۆزدا بکەن کچەکە کوڕەکانیش بامان شێوە حەز دەکەن هاوسەرگیری لەگەڵ کچێکی جواندا بکەن بەڵام لە تەمەنێکدا ئەم جوانیە نامێنێت لێرەدا کە ئەگەشتە تەمەنێک بێگومان کە جوانەکەت نەمان لێرەدا چ گرفتێ دروست دەبێ ئەبێتە هۆی لێکترازانەکە. بەداخەوە بابەتێکە کە هەمووان سەرقاڵی جوانین. ئەرێ وەڵا. بە کوڕان و بە کچانەوە کە بۆتە بابەتێک و بۆتە پێوەرێکی گرنگ لە هەموو پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا. بیرمان نەچێ بابەتی جوانکاری بۆتە بابەتێکی زەق لە ڕۆژگاری ئەمڕۆدا و هەموو جیهان وابەستەی خۆی کردووە. بەڵام هەندێک جار لەوانەیە ڕوخسار بخەڵەتێنێ بۆ منە کچ makeup ەکە یاخود فلتەری سناپچاتە ئێستا زۆر جار شت بەکاردێنێ. بیریشمان نەچێ ئێستا کوڕانیش بە هەمان شێوە ئەوانیش کە شتە ماڵەکەەوە مکیاج سڕی تر هەمووی سڕەبێتەوە. ڕاستە ڕاستە قسەی جەنابتە یانی بۆیە من بەلامە زۆر گرنگە لەو پێشیشەوە ئاماژەم بەوەیە کە هەردوو کەسەکە بە ناخ یەکتر بناسن و هەوڵ بدەن پێویستە مادیەکان وەلا بنین و پێویستە ڕۆحەکان جوان بکەن چونکە دواجار ئەوەی کە مێنێتەوە و ئەوەی کە لە ناو ماڵەکەی تو دیوە ڕاستەقینەکەیەتی نەک ئەو makeup و نەک ئەو هەموو جوانکاریەی کە وا دەکات ببنە بابەتێک بۆ هەڵسەنگاندنی کۆمەڵاتی ئەوەی کە لای تۆ ئەمێنێتەوە ئەبێتە هاوبەشی ژیانی تۆ و کاردانەوە هەیە لە ناو ژیان تا ئەو کەسەیە کە بە ڕاستەقینە و بەبێ ڕووکەشی خۆشەویستی دێتە ژیانتەوە بۆیە زۆر گرنگە هەر ئەمە بابەتەش چاکەوەی کردووە پەیوەندیەکانمان لەسەر بنەمای خۆشەویستی دروست دەبن بەڵام زۆر جار کاڵبوونەوەی پێوە دروست دەبێت یان دەگاتە دۆخی نەخوازراوی جیابوونەوە کە ئێمە نەمانتوانیوە تێکەڵی ڕۆحی یەکتر بین کە ئێمە نەمانتوانیوە ئەو هەموو بیرمان نەچێت لە چاو 50 ساڵی ڕابردووە بنەماکانی پەیوەندی دروستکردنی خەزانی ئێستا زۆر گۆڕانکاری بەسەردا سەردەمانی پێشوو دوو کەسەکە یەکتریشیان نەدەبینی تەنها بڕیاری خانەوادە گەورەکان بوو بەڵام دەکرا پەیوەندیەکان سەرکەوتوو بێ کەچی ئێستا خۆیان لەسەر بنەمای پەیوەندی خۆشەویستی یەکتر ئیختیار دەکەن و هەڵدەبژێرن بەڵام پرۆسەی هاوسەرگیریەکان وەک پێویست و وەک خۆی و خۆشگوزەرانی خۆی ناچێ بەڕێوە کە ئەمە پرسیارێک و پێویستی بە دراسەکردنی باشتر هەیە. خاتوو کوردە هەندێک جار ژنەکە و مێردەکەش ئەچنە ماڵەوە بەڵام هەندێک کێشە و گرفتی سەرەتاییان بۆ دروست دەبێت لە بەرامبەر ئەمەدا هەر لە سەرەتای هاوسەرگیرەکەوە پەنا دەبەنە بەر دروستکردنی منداڵ لێرەدا ئەڵێن منداڵەکە بۆی ببێت بە پایەکی خێزانەکەمان ئایا ئەمە دروستە ئەمە دواتر کاریگەری نابێت لەسەر داهاتووی منداڵەکە ئایا بەڕاستی ئەم منداڵە ئەبێتە هۆی دروستکردنی ئامانجێکی گونجاو کە ئێمە بابەتەکەمان لەسەرەوەی لە نێوان هاوسەرەکاندا؟ بێگومان دروستکردنی منداڵ بە تایبەت خۆی بابەتێکی زۆر گرنگە بۆ ئەم سەردەمی ئێستا زۆر زۆر گرنگە و زۆر زۆر پێویستە کە ئەو دوو تاکە هێشتا یەکتریان نەناسی و چ جای بیر لەوە دروستکردنی مناڵ بکەنەوە. ئاخر خۆی گرفتەکە ئەوەیە هەندێک جار یەکیشیان نەناسی و بەڵام بۆ ئەوەی پەیوەندەکەیان بەردەوام بێ منداڵ دەهێنن. ئەبێ جارێکی تر دراسەی خۆیان بکەنەوە جارێکی تر بزانن ئەتوانن ئەوەندە بای ئەوەندەیە پەیوەندیەکان هەڵنەوەشێتەوە یاخود دەتوانن ئیدامە و بەردەوامی بدەن بە پرۆسەکە بەبێ ئەوەی چۆنەڵێ هیچ پێوەرێکی تری ناتەندروست بێتە ناو خێزانەکانەوە یەکێک تر لەو بابەتانەی کە دێتە ناو پرۆسی هاوسەرگیریەوە ناپاکی تەنها ئەوەندە نییە تۆ لە ڕووی جەستە و لە ڕووی هەستەوە ناپاکی لە خێزانەکەت بکەی زۆر جار هەیە ئەم بابەتەش زۆر بە شێوەیەکی بەربڵاو وجودی هەیە تاکەکان هەر یەک لە کوڕەکەت لە کچەکە بە شێوەیەک لە شێوەکان لە لای کەسوکاری خۆی بۆ نمونە کچەکە یان کوڕەکە زیاتر ئەمە کوڕان پێویستە ئاگادار بن لای کەسوکاری خۆی باسی هاوسەرەکەی دەکا بە شێوەیەکی negative و بە شێوەیەکی دەیشکێنێتەوە کە ئەمە ئەمە بابەتێکە دەچێتە چۆنەڵێ هاتنە دەرەوەی لە پەیوەندی خەزانەکە و بردنە دەرەوەی کۆمەڵێک نهێنی پێویستی ماڵەکەیە کە ئەمە جۆرێکی ترن لە ناپاکی کاتێ تۆ کەم و کورتی هاوسەرەکەت باس دەکەی لە لای بنەماڵەکەی خۆت یان لە شوێنێکی تر ئەگەر مەبەستت بەوە نییە کە لەگەڵی بەردەوام بی پێویست ناکە بەم کەم کورتیانە لای کەسانێک باسکەی کە background ێکی negative لە لە هزر و لە زهنی کەسەکانە جێ بێڵیت و دواجار تۆ پەیوەندیەکە ئیدامە پێدەی بەڵام وات کردووە کەسانی دەوروبەر بنەماڵەکەی خۆت بە چاوێکی ترەوە سەری ئەو کەسە بکە ئەمەش جۆرێکە لە ناپاکی بۆی پێویستە هۆشیاری لەم بابەتەشە وجودی هەبێ و ئەوەی کە وا دەکات خێزانەکان وابەستەی مناڵ بن زۆر جار هەیە وا ئامۆژگاری دەکرێن لە لایەن خێزانە گەورەکانەوە کە ئەگەر مناڵێک دروست بکەن هۆگری مناڵەکە دەبن و وا دەکا پەیوەندیەکان بەراو باشتر بچێ بەڵام ئەمە لێرەیە جارێکی تر گرفتێکی تر دروست دەکا چونکە هاتنە ناوەوەی مناڵ وا دەکا لە هەست و سۆزی هاوسەرەکان کەم بێتەوە زۆر جار هەیە لە. سەرەتای دروستبوونی هاوسەرگیریە خێزانمان دیوە هەڵوەشاوەتەوە، چونکە پیاوان ڕەزامەند نەبوون بە هاتنە ناوەی ئەو مناڵەوە، هەستیان کردووە ئەمە لە سۆز و عاتیفەی ئەمانی بردووە. بە هەمان شێوە بۆ ژنەکانیش کاتێک کە گرنگی هاوسەرەکەی گرنگی بە مناڵەکەی داوە، جۆرێک لە غیرە دروست بووە کە ئەم کەمبوونەوەی هەست و سۆزی هاوسەرەکەیتی بۆ ئەم. یعنی لە زۆر خێزانە هەیە مناڵەکە وەک ئەندامێکی خۆشەویست و قبوڵکراو نەهاتۆتە ناو خێزانەکەەوە. بۆیە دەبێ وشیاری کۆمەڵاتی لە ئاستێکی باشترا بێ و هەوڵ بدەن ئەو تاکە پێش ئەوەی مناڵ دروست بکەن بزانن پەیوەندیەکان گەیشتوتە تەواو متمانە و لەسەر پێی خۆی وەستاوە، دەتوانن بتوان خەزانێکی بەختەوەر بنیاد بنێ، پاشان پێشوازی لە قۆناغێکی تازەی ژیان. وەکو ڕێنماییەک بە ئێمە بڵێ ڕێنمایەکی گونجاو چییە بۆ دانانی ئامانجێک لە هاوسەرگیری کردن؟ یەکەم ئامانج لە هاوسەرگیری کردن ئیدامەدانی ژیانە، درێژەدانی ژیان بە شێوەیەکی تەندروست، تاوکردنی ڕۆحی یەکتر. ئەمە بابەتە زۆر زۆر گرنگە، چونکە تۆ هەتاوەکو سەڵتی ئومێدێکی ئەوەت هەیە چیتە ناو پرۆسی هاوسەرگیریەکەوە، بەداخەوە هەتا ئەوەندە، ئەی دوای ئەوە چی؟ دوای ئەوە ژیانی ئێمە هەر یەکەمان لە ژیانی خۆمانە کاتێک سەڵتین کۆمەڵ گرفتمان هەبووە، چ جای ببیتە خێزاندار، ینی ژیانی هیچ کەسی هەنگوینی تیا نەڕێژراوە، بەڵام ئەبێ ئەوەندە بەهێز بی، ئەوەندە بە کامل ئێرادەوە بچیتە ناو ئەو پەیوەندیەوە بتوانی پەیوەندیەکە جوانتر بکەیت. ئامانجی هاوسەرگیری دابینکردنی ژیانێکی تەندروست و لایەنی دەروونیەکی ئارامە بۆ هەردوو ڕەگەزەکە، خوشگوزەرانی خێزانیە بۆ هەردوو ڕەگەزەکە. چەند گرنگە پێگەی کۆمەڵاتی لە هەردووکیان وەردەگیرێت و دەتوانن وەک خێزانێکی جوان بەرهەم بهێنرێ. چەند جوانن ئەو دایک و باوکەی پەیوەندیەکی تەندروستیان هەیە، چەند بەبەختن ئەو مناڵانەی کە لەو خێزان بەرهەمی ئەو خێزانن، دەتوانن لە هەردوو کەسایەتیە بەهێزەکەەوە کەسایەتێکی جوانتر لە مناڵەکەیان دروست بکرێت. دەتوانێت جێپەنجەی جوانتر لە مناڵەکە دروست بکرێت. ئەمە زۆر زۆر گرنگە لە ناو خێزانەکانە بە ئامادەکاریەوە بچنە ناو پرۆسەی هاوسەرگیری. خاتوو کورد ئەحمەد توێژەری کۆمەڵایەتی، زۆر سپاس بۆ گفتوگۆ گەرمەکەت خاتوو کوردە گیان، سپاس بۆ لە پرۆگرامی بادماش کوردستان لەگەڵ ئێمە بەشدار بووین. سپاس بۆ ئێوە و هیوادارم هەموو لایەک تەندروست باش و سەلامەت بن. زۆر سپاس بۆ تۆ. خۆشەویستان چانێک وەردەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.